ناي خوي گورو مهربان برزان و خوشويستان پروردگاران سرپرشتياران و ما واستاني برز سلاوتان لبت بردوام من لا پيشكش كردني القكاني برنامه مليد جروت لقال نوسري كتاب دكتور عبد الرحمن احمد وهاب كبروجي شيها وبشي نيوان تلفزيوني ميديائي جياره لقال زانكويتيشك استل زانكويتيشك دانشتوين لقال كاك دكتور عبد الرحمن كاك دكتور سلاو لبت كاك دكتور لا دوسي القي بيشو داخلي ناو بشي بينزمي كتابه كبوين بابتي خوينو نوسين بروسي بنيادنان وتيجيشتني زيهان زاد تقريبا جيشتنا لا باراستو سيونو لا تيزكاني باولو فريرا وستاين بلان برلوا برسياريك ما هي برسياري برادريك ك متابعي او برنامج دكو دبيستي زور زار سرنجو تيبيني او هذا خاطرو وتي برسياريك من الدكتور هيك او تاو برسياري او برادريا ايا خوين نوا بالنسبه كاك دكتور تنها خوين نوي كتيبه يعني دكري انسان كاتك بير لا سروشتو لا سروشتي جانو لا انسانو لا خداو لا پرسب وجودي وگوركان جان دكاتو اي اوش بزورك زوركان نابت خوينو بلام خوينو خوينو يك لريگاي فكره و بل گزارشته چي ديكه اي خوينو مرزه هر كتب بيت يعني زوري ديكه خوينو من هي راس راس زور سپاس پرسياري كي بجيه البت اما لبشر كاني پيشتر مسلي خوينو فراوان كني معنا كاني خوينو واري بس من كرد يعني خوينداري هر تنها زماني نوسرا و اوانا نيه مادم او قصه ده كي معنى اوه اوه تيش هر خوينداريه اشتي ديكش خوينداري هر كتاب و هر نوسين يعني زماني وربل نيه وكو بس من كد زماني اخوتن نيه بانجلس بيوده وربل حرفي بابلين بويا او بس كي افما ايسر ده بشي پینجم كباسي خوين نو نوسين ده كين وطمان اگر بيتو بيهيني نسر زمان او خوين نوسين او شتانه گینا بله خوين نوسين يعني خوين نوا شتي دي كشه يعني چكو امه راسي لباشا كاني تر يعني لباشا چوارم امه باس من كدوا كه خوين دواري تنها او حرفانه نيه يعني زماي نوسراو نيه خوين دواري شتي دي كش دگريتوا بوي بو شي وي خوين نواش همان شتا بلام حبت لباشي پنجم امه باسي او خوين نوي او زمان نوسراو حرفو او انا دكين اما لليك تمام بشي ششم خوندواری می بس خوندواری میدیاییه یعنی لدروی زمانی اخوتن زمانی دیکش هيا یا خوندواری دیکش هيا که بس ششم به تعبیر بس خوندواری میدیایی دکا بله بو ولامی پسیار که او یک بله خوندو تنها اونیه خنی دیکش بس لبشی پنجم اما تعبیر من یعنی بس به تعبیر بس گفتگو که منو تو بس خوندوی کتاب و نوسین کتاب و نوسینی او دس خوشینه كاك دكتور او برادر بالضبط يعني الهامه چي دامه كاتي خوي من يچي جملوانه كا پي مكاني نورم د خويندو اي زاناي ملاي گوري كرد سعيد نورسي ما وصل سعيد لهندك شن اما جبود كاك او لانزامي تامل قول بير كردنو وربونوي لسروشتو لگردونو اوانا زور زار او لوندر در من مطالعي سروشتم دكرت مطالعي راستي كاني سروشتم دكرت مطالعي گردونم دكرت بلام نك بخوين نوا يعني بخوين نوي فكري انا اي اوش هر طرزي شي خوين نوايا بلان بمعنى قولا كي يا تزور زورة شي خوين نوايا ام خوين نوي كتيبة جور يك اللي خوين نوا فراوانك يعني او فراوان تل يعني خوين نوي كتيب طبعا يعني شونا خوين اما بش راستي بشي بينجم ارګومنت کې گفتگو کې اوه یک د بخو نوې اوه ک اگر بلین خو نه اگر نه بلین تقليدي تقليدي به معنی اوه ک ناسراوه امه کتاب او ام حرف او معنی بابا او خو نه اقصك ارګومنت کې چی ا تیزه کې چی اوه ک د بخو نوې کتاب یې فکر نه خو نوې تفکرین چون اما هر بګر نو بو اصله کې خوې کچون بولنه ته لسروج دروانی اواز لکتاب رواني همانشتا يعني اما جانية لو كشفي راسي او تتركي ليرش كشفي يعني جهاني وشا كان سيك بازنيكي قوره هي بابلين بازنيكي قوره هي بابلين قردونة وانيا لدنياي مادي قردونة لا بچوك بچوك كي تو بو كتابة لكتابة كو بو لابره لابره كو بو حرفة لحرفة كو بو نازام چيه ها دي دي دي
تیغی چون؟ یعنی بچوکر نوی اما اگر بیتو ببچوکیش دستی بدین یکو تو ما که کتیب و نوسین و خوان نوی تکنیکی همو خوان نوی نگریتا و بس من که گو اگر ایش حتی نسر بچوکر کش اماش که دیکی اینو هنیه تواهنیه قصه کلی یاره لوی بله بله راست اگه نه اونیه بله اویش خوان نوی نخیر اما خوان نوی کتیب رنگ دانوی خوان نوی سروشته خوان نوی جهان و گردون خوان نوی راستقینه که خوان نوی راستقینه که بله یعنی راستقینه که ما اسم لچی یعنی وکو بله اگر خوان نوی کتیب اگر خوان نوی کتیب گلای داری اگه بیت خوان نوی گردون درخته که درخته که او جوان جوان دست خوش بی کاغذ نالین اما نالین درخته که راستقینه یا گلای راستقینه نه گلای بشه که بر همیتی بر بشه که جوری که دی بشه که دی لقی که دی دست خوش بی فیلسوفی پروردهی برازیلی پاولو فریرا که تزکانی The Pedagogy of Oppressed یعنی پداگوژی سیستم لکراوان اوانه همو لو فیلسوفه ها دید انزا او قصه چیه دلی خوان نو بریتیه لپروسی تیگیشتن لو زیهانه لپشتی هر وشه یکوه باشا باشا دکتور آیا اوشتی چی زحمت نیه ایمه داب نیشین زیهانی پشتی وشکان معناکانی کشف کین یعنی او چونه یعنی بنامونه استا من بیرم لویده کرده و اگر او قصه یا اگر لسر جانی خوم تطبیق کنم دوی هر کتیب یک چند سال خیلی چی بمه تطاوی دکم چون که کشف کردنی معنی پشتی وشکان پیم وای کاتی زوری دوی بیر کردنوی زوری دوی زمان نازم وایلی تیگیشتم زنه به چون رونده کرد اجا خرابه اگر کتیب یک تو چند سال که بید والله خراب و باشه که نازم بلند چی گوتی اه اگر بله والله من هر روز کتاب بخونم کسی که بیت لایت بله من هم روز کتاب بخونم بله چی داده ای داده ای یعنی پدوای تواب بیت نمونه هم که زواب کرد بله منیه اوج نه اه اقی نکرد بس ما بس نداشیه بله بشه وی کی گشتی اگر پیوستی کرد سه چهار سال وقتی بگو خرید بیت پیو خرید دبی بس مرج نیست همو کتاب یک امشتب کرد بله اما یک دو طبعا نیم دتوانین به حرفی قصه کار بگیریم بلین اگر وای بیت هر حرفی اکو جهانیک کوایت تو اما یعنی تو همو جهان لوت نتوانی کتاب تواوکی کتاب تواوکی دتوانین به حرفی ولی بگیریم اگر لوش چی آسایی بخو لوش خلق واب کن کتاب پیروز کن باور دارانی این جایوازه کن کتاب یعنی هیچ ک سرچاوی یعنی همو جهان یعنی به کتاب کو صرف کنو آوانشی که بونمون آوانی اما زاد شهر زای قرآنی آوانی که قرآن زور دخمه نوا بیزار نبند لی هر خریکن هر خریکن هر خریک اد اوتا ای او اوه او همو جانی به کتاب وی خو قرآن بر راستی وکو جمعه حرف و پیتکانی زور نیه کتابی که جور نیه یعنی کتابی که بچوکه کم بر جمعه یعنی بلام های همو جانی خریکیتی وانی تا زانه های در هر سندی ل دریای قرآن آوده خواهم و تینو تر دم. بو نشکت. اصلا لیرس شتک چیه؟ قصه کل وی تو خوان نو پروسه که باشه وی باید چیت. بس معنای وانیه همه کتیبه که همان است، همان کات، همان جهان. معنی بون من اگر جهانی پشت او وشانوا جهانی که بچوک بو ساده بو آسان بو کاتی کمی ویس کاتی کمی داده. اگر کاتی زوری بیست، اگر فراوان بو، اگر قول بو، اگر جهانی که مزن بو، کاتی زیادی دهه. دیگه چونه؟ بله. باید آیا منو تو خلق دناسین که 40 سال، 50 سال خریک یک کتابه من دیناس باو کی خو؟ بله. قرآن. قرآن. بله. باشه. بله. قرآن و هولی بوکس یعنی بگشتی. پیرو کتابه پیرو زکان رنگ لو ببین نداره و یعنی تایب بند چی؟ بچی ببینه درو نک اوه او کتابانه که انسان دینوسته اوه انسان دینوسته شکسپیر بنام حمزه یوسف شیخ حمزه یوسف او زن آمریکا مسلمانه که ولایت کالیفرنیا بله لبرکلی کالیفرنیا باو کی ما مستای زنکو پروفسوری زنکو بود ل ادبیات و امانه بله حمزه یوسف لباقی خویده پرسه دلیل تو اگر الان اوبسیارم دخالت کردوه و تو مگه تو لس زندان بیت لشونی که بیبو هتاه تعلق جزیره لشونی که بتنیا یک کتاب لگه خود برید چی دبید باقی حمزه یوسف که اوکات نظم گفته که بیان نه سیام مسلمان بو آمانه
بس او كاتك او قصي كرم مسلمان يجنبوه ما شيخ حمزه دلي باكم قلتي اگر كتابك بتنها لزندان لك خون ببم يا ليش وينك من بتنها يكتب من لابي احياء علوم الدين امام غزالي والله اي بشر يعني ما. ام كسه بوچوني وياك او كتاب بيويستي با وند صالح بيويستي بهم يعني هي بتنها لقلبي كسي كتب كتابك ديك كسي كتب كتابك ديك باب اگر كتب عين يكان يجنبت باشا تقول دوتش او كاتب زنم ما بس لو يكلي لدبين دروا جاري وهي وكو اركيك لسريتي بل منيه بلام زور كسي ديك هي بون من رومانا كاني تولستوي شرو اشتي هندك هي اوي دوستويفسكي كتب دوستويفسكي توانوس زا في واي كتب كما تاون ابي بل اما شتاني كان تو هميشه لك لكتاب خانك حتى هل دقتو يك جانبي خويتو فريدي تنانت اويك خلكاني هن كتابي يعني لكتاب خانك كان يعني هي جارك دو جار سجار خندوتو دجا خندوتو ولا لاش انا وهل ينقرتوا هل هل قرتني كتاب خوي لخويا معناي وايتو اما بكارني هنا هو فريدي كواته بيدواي خنوي ام كتاب انا هل ونيه تو تو بلكو شتي كي قرانوي هي قرانوي بو هي بو يعني شتي كي سير نيه بلا اگر بحرفي ولي بقرين هل وشي اگر بيستي بو كت شان شاندين صال لغالي بيت ذكري اسايه بلا اما معناي وايه همو تاق كتابك همو تاق وشي وايه بوشي ويني قصك يعني قصك بو بعرف لا بيش شيء اكتب بس او ذا كي كزور زار اكتب كذا تسمته وشوشا بيت بيت ونيا راس اسش كمن بو ام القي عندك من الاخوان دو عندك شنو خد بجر ده هنا وتم اولي رشتي اوف لاين نقصان كما فلان شد ابي دس كاري بكم ختم له عندك شنو دا واستدرك من لا دانا كي شيء هي او تخوز هو تعود لسن لا بس خاصي نسين دينا سيدي بلى إن شاء الله نبغى نجلس ندين سريع. كان دكتور حرز. جاء أجر حزك ما قبل بكرة. أو سرتاي أو يخو إنه ولا دي فريرة ولا لابراساتو سيونو. تو زكتير شيء لبخوني تاو. بلى. هل لسرتاء أو جارك تبي خوني؟ لسرتاء. بيخو إنه رب زانا. فيلسوفي بروردي ناصراوي برازيلي باولو فريرة 1997 مردوا. وابعسي خو إنه ودكات كبريتي لبراساتي جيشتن لو ذهاني لبشتي هروشة كواه. خوين نوال همان كادا يعني تيجيشتن لغرنجي هرو شيك لپكناني او ذهاني لپشتيا ويتيو رون كرنوي او كشو هوايي لهاتن دنياي خودي وشكان دا دستيان كوتو زا علير او پرسياري منيش فريرا بيوايا خوين نوي او ذهاني لپشتي وشكان ويا هميشا دا كويتا پش صالة چي خوين نوي خودي وشكان ويا تمام ليرا ودوقسه فريرا دوقسه دكا يعني او پش مرزة چي دانا يلي بخوين نوا فريرا دوقسه دكا يكم دلي خوين نوا بريتيا لتيجيشتن لو جهاني لبشتي هر وشيك هو يعني وشيك معناها جهاني كي لبشتا جهاني شي لبشتا بلام وشكش دروس كي جهانك يا دري دري دو دو لا دري وشكانش معناها اخوان نوي بردام بردام جهان دقين شلون تصير كذا ليش تدخل اخوان نوي لهمان كادا يعني دو لا انا اخوان نوي دوشتا يا كم تيجيشتن لجهاني بشتي وشكان دوام تيجيشتن لغرينجي هر وشيك لبيك هناني جهانكي يعني هم وشا هم رنگ دانوي جهانك هم دروس كري جهانكيش طبعا ما اگر بقرا انا بو سرتاق سكان من بنا مكاني بلو ناسي رخني او يك بدل معرفه بيك هاتي كي كوملاياتي معرفه للدروس بون ده معرفه فراوان ابيد معرفه شتي لبيك هنان ده ونيا اول رنگ دانوي او عرسته هي اوي ك يعني او شيء كلير النسراوه تنها رنگ دانوي جهانك حاضر نيه بلكو دروس كري جهانك ايش تيجي شلون يعني هم رنگ ذاتوا هم دروس شكا هم رنگ ذات هم دروس شكا بابلين يعني صفته لدروي وش وك وي بليت لدروي وش النسراوه كان جهان نيه جهانك سربخون نيه تيجي شلون؟ طبعا هو لا تيوريا كان زمان ولا تيوريا يعني لا فلسفه جاوزا كان مساله اويك دق تشيا مساله تيكش كان دق ومساله اراستي فكريه كان بعض ميشيل فوكو وديريدا ديريدا بتايبت جاك ديريدا بس هو دكا حقيقه لا دروي تيكس ني وني رانك دانوي او جوري بيك نواني اويك تو اوني بلي من تنها بو اي جيهاني هي بو اي تي بقى مش دخن مو نقصك أويك أم وشيا لأصل الجهانك دروس كاي وشكيشة
بۆیە تۆ تێگەیشتن لە جیهانەکە گرنگە لەوەش تێک بگەیت کە ئەم وشەیە ئەم جیهانەشان دروست کردووە. باشە؟ یعنی پرۆسەسە چی تێک هەڵچێشە؟ دوو لایەنە. دوو لایەنە، ئەوەی کە فرێرە دەڵێ دوو لایەنە. بۆیە دەڵێ چی؟ دەڵێ یەکەم تێگەیشتنە لەو جیهان لە پشت هەرووشەیەکەوەیە، دووەم لە هەمان کاتە یانی تێگەیشتن لە گرنگی لە ئەهمیەتی هەر وشەیەک لە پێکهێنانی ئەو جیهانی لە پشت خۆیەوەتی. جیهانی پشت کەواتە جیهانی پشت وشەکە دروستکراوی وشەکەیە. زۆر لێرە پرسیارەکەیە، ینی ئەو جیهانەی کە ئێمە دەمانەوە بیخوێنینەوە یەکسانە بەو جیهانەی کە ئێمە بە وشە گزارشتی لێ دەکەین؟ بزەبێت ئەوە قسەکەیە. بەش لایەنێکی قسەکە ئەوەیە بڵێ، یعنی لە دەرەوەی وشەکان جیهانێکی سەربەخۆ نییە. ئێمە لە وشەکانەوە جیهان دەناسین. باشە، مادەم لە وشەکانەوە جیهان دەناسین، ئەزانی وەکو چی وایە؟ وەکو وایە تۆ نمونە یەکت بدەمێ. تەمانەوە لە مەسەلی میدیا دەینە سەری ئینشاءەڵە. ئێمە ئەگەر بیر لە شەڕی جیهانی یەکەم بکەینەوە لە ساڵی 1800ەکان 1950 ئەمانە بکەینەوە کە چاماندا دەخین و بیر دەکەینەوە، بە شێوەیەکی گشتی بە ڕەش و سوی دەیبینی. ئێستا من خۆم کە باسی شەڕی جیهانی یەکەم دەکرێ، باسی 1800 هە باسی مێژوو دەکرێ، مێژووی کۆن سەیرە بە ڕەش و سوی دێ دەبەر چاوم. جیهانەکە ڕەش و سوپیە، زۆر بە ڕەنگە هەوڕەنگ نایبینی. بۆ بە تەنانەت بۆچی؟ تەمان ئێمە شەڕی جیهانی یەکەممان بەچاوی خۆمان نەبینیوە لە ڕێی ڤیدیۆ و ڕەسمە ڕەش و سوپیەکانەوە بینیمانە. بۆیە وێنەی واقعی شەڕی جیهانی یەکەم و مێژووە کۆنەکان ئەو واقعەمان لە ڕێی ڕەسمەوە بۆ هاتووە. بۆیە ئەو ڕسمەی کە ئێمە ئەو خەیاڵی کە هەمانە بۆ جیهان لە ساڵی 1970 ئەو جیهانی ساڵی 1970 دروستکاری ئەو ڕسم و ڤیدیۆیانەیە کە ئێمە بینی تەماشامان کردون. تێگەی چۆن؟ چونکە ئێمە لە دەرەوەی ڕسمەکان کەوایە ئێمە لە ڕێگای کامێرایەکی کە ڕسمی ڕەش و سوپی گرتووە جیهانی کۆن ئەبینین. باشە؟ تەواو ئیتر ئەو جیهانە لا ئێمە لەوە نییە بەرەبەر بە ڕەش و سوپی هاتووتە لامان. بۆیە زۆر جار هەیە دەبینین بە تەکنۆلۆژای نوێ ڕەنگ دەدرێتە وێنە کۆنەکان بلامان زۆر سەیرە و بلامان شتێکی سەیرە. ئێباشە بۆ ئەبێ ڕسمی وێنەی کۆن بەم لەوەنی ببینین بەلامانەوە سەیر بێ، بەرۆ دژی یا شتێکی نوێ خستێتە سەر واقعەکە کە لای ئێمە دروست بووە، ئەوەیە کە جیهانی کۆن ڕەش و سوپیە. دێگە چۆن؟ و هەمان شت بۆم دنیای سینەما مەسەری بەکارهێنانی فیلتەرەکان. بۆ نمونە دائیمەن جیهانی بە پێی بنەماکانی هۆلیوود جیهانی دواکەوتوو زەردە، جیهانی پێشکەوتوو شینە. ئەمە لە دنیای سینەما و لە دنیای وێنەگرتن یعنی زمانێکە. ئەو کەسەی کە ئیشی وێنەگرتن و بدەرهێنانەکە دەکا بە پێدانی تۆنێکی تایبەت بە وێنەکە قسەیەکت بۆ دەکا، قسەیەکت بۆ دەکا. باشە، کەوایە وێنەکەی 1950 ئەمانەی بۆ ئێمە دروست کردووە؟ ینا ئێمە لە دەرەوەی وێنەکان ئەو نایناسین. بۆ یەک ئایا لە دەرەوەی وێنەکانی کە ئێمە دەیبینین 1950 هەیە؟ ئەوەیە قسەکە. ئایا لە دەرەوەی جیهان لە دەرەوەی وشەکان جیهان هەیە؟ یا ئێمە جیهان لە وشەکانەوە دەبینین؟ و بە هەمان شێوە بۆیە جاگدێری دا و ئەمانە کە باسی دەق و ئەمستانە دەکەن پێیان وایە واقع هەمووی دەق و هەمان ئەو قسەکەی پرسیارەکەی سەرەتاش کەوتت خوێندنەوەی کەون و خوێنەوە تۆ دەق دەخوێنیتەوە. بەڵێ، شتە چی دیکە کان دکتۆر؟ ئەمە ئاخر ماوەسە سەعید دەرێ من لە ڕێگای بیرکردنەوە پەراوەکانی لاپەڕەکانی گردوون دەخوێنەوە. ڕاست من مەقسەدم قسێکی مەجازیە. مەجازیە؟ بەڵێ، قسەکەی ئەو مەجازیە. بەڵام هەندێک لە فەلسوفەکان بە حرفی وەری دەکەن، بە حرفی شەرحی دەکەن. بەڵێ، شتە چی دیکە؟ کارەساتی هەڵەبجە و ئەنفال کردنی خەڵکی کوردستان و ئەوانە تەوان ئەگەر هەر ئینسانێک بۆ خۆی جیهانێک بێ 5000 کەس کە لە هەڵەبجە بۆ قوربانی 5000 ئازار 5000 مەرگەسات. ئایا ئەوە دەکرێ؟ تەوان جیهانێک هەیە لە دەرەوە، هەندێک ڕوودا و هەیە لە دەرەوە ڕویان داوە. ئایا ئەوە دەکرێت بە وشە ئەمە گزارشتی لێ بکەین؟ وشەکان شوێنی ئەو هەموو ئازارەی ئینسان دەگرێتەوە؟
پرسیارەکەی ئەو ئەمە دەتوانین وشەکان یەکسان بکەین بەو جیهانەی کە لە دەرەوە هەیە؟ ڕاست ڕاست سەیر کە بیرم دێ یەکێک لە گفتوگوەکانی لە دەرسەکانی ماسترم هەمان بوو مامۆستا ینی باسی نهێنی زمان و فەلسەفەی زمان ئەو شتانە بوو نمونەی بە یەکێک لە گفتوگوەکانی یەکێک لە دایلۆگەکان هێنایەوە کە ئەفلاتون نازم لە کام کتێبیان نازم لە دیار لە کۆمارە یا لە شتێکی یەکێک لە کتێبەکانێتی لە گفتوگوەکان باسی دەکا دوو کەس قسە دەکەن یەکێک دەڵێ وشەیەک بەکاردێنێ دەڵێ هانێ فەرموو شتێکی دەداتە کەسێکی تر نووسینێکە قسەکەی کە بەکاردێنێ وشەیەکە کە معنای دەردە معنای دەرمانیشە یعنی بۆ نمونە ئایا ئێمە لە دەرەوەی زمان دەتوانین لە یەک تێبگەین هەرچی یەکەم لە دەرەوەی زمان نەتوانین لە یەک تێبگەین جایتە زمانی جەستەیە زمانی ڕەسمە زمانی ڕەنگە زمانی کەونە زمانی دەنگە زمانی خەوتنەتر ئەوە باسمان کردەوە لە فراوانکردنی خوێنەواری لە دەرەوەی زمان ئێمە نتوانین لە یەک تێبگەین بەڵام زۆربەی لێ تێنەگەیشتنەکانی مرۆڤیش هەر لە ڕێز بەهۆی کێشەکانی زمانەوەی یعنی تۆ لێک تێنەگەیشتنت تۆ کاری لێک تێنەگەیشتن زمانە کەچی تاکە ڕێگەیش بۆ لێک تێگەیشتن هەر زمانە باشە کاتە دکتۆر عەلی شەریع عەلی درێ زمانی جێچێکە لە زیندانەکان بزبت تۆ من ئەوەی لە ناو دڵمە لە ناو وجدانما وەنیا کۆمەڵێک شتێن نایەتە سەر زمان بزانێت ئەوە حامید الغەزالی و وەنیا بەشە گلاسۆفیە گەورەکانیش باسی ئێمە کۆمەڵێک شتێن سەشتوومانە بەڵام ناتوانین بیخینە ناو چوارچێوەکانی زمان قالبەکانی زمانیە هەر زمان عیلاجە هەر کەوایە عیلاجە چیاندانەیە خۆت بڕۆ بیچەژە وایە بەڵام مرۆڤیش ناتوانێت هەموو بۆ نمونە بۆی بتەوێت لە ئازاری شەهیدانی هەڵەبجە تێبگەی ناکرێت تۆ 5000 جار بمریت هەرێکی بە جۆرێک هەرێکی بە نەوعێک ناکرێ بەنیە بۆیە بەشێکی لە بە زمان تەعبیری لێوە دەکرێت بەشێکی بە بەستنەوەی ئەزموونە ئەزمموی خەڵک بە ئەزمموی خۆتەوە چوب هەندن و لێک چواندن وانە دروستکردنی پەیوەندی وانە ڕنگدانەوەی شتەکان لەگەڵ یەکتر من لێرە باسی ئەوم کردو هەر کەسێک ئەگەر ئازاری تەزیینی پەنجەکانی نەچەسوێ نەزانێت تەزیینی پەنجەیانی چی مەجبورم بە تۆ بڵم من بە تۆ بڵم پەنجەم تەزیوە تۆش لە هەموو حیاتت پەنجەت نەچوی دەڵێ یانی چۆن یانی دەڵێ مۆڵاهی وەکو بڵێ سەرە پەنجەکانت ئاگری گرتووە تۆش ئەبێ لە هەموو حیاتت سەرە پەنجەکانت ئاگری نەگرەوە تا بزانی بەزانی ئاگەر ئەسووتێنێت بۆ تۆش خیاڵەکە لەگە هەر پەنجەیەک ئاگری پێوە بێکەوەتە ئازاری سووتاندن ینی وڵا جارێکیان من پەنجەم نەسووتاوە بەس قاچم سووتاوە ئەزانی ئازار تۆ مەجبوریت لە قسەکەی من تێبگەیت بە شوبهاندن بە وەکو بڵێ مقایەسە و مقارە ناموانی ئەلمیثال و لی تەقریب ینیبزبت بۆیە ئێمە زۆر جارێ زمان ئەوەندەی پێدەکری ئەوە دەکا باشە ئیدی مەسلەی خوێندنەوەی جیهانەکە و مەسلەی تێگەیشتن لە گرنگی هەروشێک لە پێکهێنانی جیهانەکە ئەو شەیە چییە بەکرهێنراوە بۆ ئەوەی ئەو وێنێت بداتێ بۆ من زمانی شعری وێنە دەنووسێ دەنگ بەکاردێنێ نازانم کۆمەڵشت بکار بۆی قسێک بک بۆ نمونە دەوێت بڵێ خۆشم دەوێ سەد شعر دوسەد شعر هەمووی هەروە قسەیە بەڵام هەر دەیڵێ هەر شعری تازە دەنووسێ هەر شتی تازە دەنووسێ هەر شعری وانە متەسەویفەکان کە مناجات لەگەڵ خوا دەکەن هەمووی مناجاتە لەگەڵ خوا کە دوێ بڵێ یان دوێ قسەیە بک هەموو شعرەکانی هەمان قسە دەکا وانە شەپۆڵەشەپۆڵ و ئاستا شەپۆڵ و ئاستە بەڵام هەر جارە و وشەیەک بنەوێتە ئەوویلی دەکە هەر جار ئەم هەر تەواو نابێ هەر بەردەوام مانیفستیشن بزبت تەفسیری شتەکەیە ڕنگدانەوەی شتەکەیە شەپۆلێکە و هەردەیدا هەر دەڕوا بەس هەر هەستەکەی تینۆتیت نەشکاوەکو و تینەتیەک وای هەر ئاوەخۆیتەوە هەر تینوت وانە ینی ئەمە سرێکە لە زمانی نووسراویشدا هەیە ئێمە لەمە باسی دەکەین قسەکەی پاولفرێر لەو لایەنەوە ئەومانایە دەدات کە تۆ لە کۆتاییدا کاتێککە خوێندنەوە دەکەی تەنها کۆدینگ و دیکۆدینگێکی میکانیکی نییە بەڵکو گفتوگۆیەکە
آیا گفتوگو که نیو دقیقه دوی چاتروکانی کی دوی ساعتی کی دوی روزی دوی ده سالی دوی پنجاه سالی دوی دست خوش اینطور اوه مثلا وای دست خوش دکتر جان دو سپاس لعلقی دهاتو با قصه چی جیمز بولدوین دست به دکن انشالله پس یاره که من لویه هیا برازان تا علقی دهاتو بخواتان دست برین خواتان لگم Thank you.